لەسەر پۆستێکی فەیسبووک و ڕەخنەگرتن لە داواکاری گشتی کە لە بەرامبەر ڕاوکردنی ئاژەڵە کێوییەکان بێدەنگە، نزیکەی 15 ڕۆژە چالاکێکی بواری ژینگە دەستبەسەر کراوە، لە بەرامبەر ڕەخنەکانیشیدا بە یاسای خراپ بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنییەکان لێکۆڵینەوەی لەگەڵدا کراوە. بەشێک لە ڕۆژنامەنووسان و چالاکانی بواری ژینگە و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی، بۆ سێیەم جار دژی دەستبەسەرکردنی سەروەر قەرەداغی لە بەردەم نووسینگەی سلێمانی پەڕلەمانی کوردستان گردبوونەوە و داوایان کرد ئازاد بکرێت. دەسەڵاتی دادوەری ناتوانێت دادپەروەری بۆ سروشت بەدی بهێنێت و لە باتی دەسەڵاتی دادوەری بێت پارێزەرانی ژینگە بگرێت، بڕوات ئەو کەسانە بگرێت کە دەستدرێژی ئەکەنە سەر ژینگە و ڕەگەزەکانی ئاو و خاک و هەوا لەناوە بەن. ئێمە ئیدانەی هەموو گرتنی ڕۆژنامەنووس و چالاکوانێکی مەدەنی ئەکەینەوە کە بە ناهەق و نادادپەروەرانە بگیرێت. ئێمە بۆ هاتووین کە دۆسیەکەی سەروەر قەرەداغی، دۆسیەی ناوبراو، دۆسیەکەی دابخرێت و ئازاد بکرێت لە زیندانە کە لەسەر لە زینداندایە. سەروەر قەرەداغی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک ڕەخنەی لەو کەسانە گرتووە کە ئاژەڵە کێوییەکان دەکوژن و داواکاری گشتیشی بە کەمتەرخەم لە ڕووبەڕووبوونەوەی ئەو دیاردەیە ناوبردووە و نووسیویەتی ناتوانێت دەسەڵاتەکانی دژی ئەو کەسانە بەکاربهێنێت. ئێمە دەمانەوێت لە ڕێگای ئەم گردبوونەوەیانە مافی ئەو کەسە بەدەست بێنین کە لەسەر نادادپەروەرانە گیراوە، کە لەسەر پارێزگاریکردن لە ژینگە، کە ئەو بۆ موددەی 7 ساڵە خەبات دەکات لەسەر حەق و گیرفانی خۆی لە پێناو ژینگەدا، دەستگیرکراوە کە کۆمەڵێک مافیا و قۆڵبڕ کە هاتوون کۆمەڵێک ئاسیان کوشتووە، ئەمیش هاتووە ئەوانی حەقی ئەوانی بەدەست هێناوە. یەکلایی دەبێتەوە. ئەندامانی پەرلەمانی کوردستان کە یاداشتی ئەو ڕێکخراوانەیان وەرگرت ڕایانگەیاند، بەردەوام دەبن لە چاودێری دۆسیەی سەروەر قەرەداخی و داواشیان کرد بە کەفالەت ئازاد بکرێت. کاک سەروەر قەرەداخی بە کەفالەت ئازاد بکرێ، ئەو کاتە بە هەچ شکڵێکی تر کە ڕێکاری یاسایی هەیە، کە ڕێکارێکی یاسایی لەگەڵ سەرجەم ئەو شتانە بگیرێتە بەر کە پەیوەندیدارن بە تێکدانی ژینگە، پەیوەندیدارن بە دەستدرێژیکردنە سەر ژینگەی کوردستان. دیارە ئاژەڵەکان ڕووبەڕووی لەناوچوون و بریندارکردن ئەکرێنەوە. سەروەر قەرەداخی یەکەم کەس نییە کە لەسەر ڕەخنەگرتن لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک دەستبەسەر بکرێت، چالاکانی بواری کۆمەڵی مەدەنیش ئەو کارە بە پێشێلکردنی ئازادی ڕادەربڕین ناودەبەن و دەڵێن لە جیاتی ئەوەی داواکاری گشتی دەستخۆشی لە سەروەر بکات کە بەتەنگ ژینگەوەیە و ئەو کەسانە دەستگیر بکات کە سروشت و ژینگە تێکدەدەن، کەچی لە بەرامبەر ڕەخنەکانیدا ئەم دەستگیر کراوە و نزیکەی 15 ڕۆژە لە زینداندایە. کارزان تاریق، ئێن ئاڕ تی، سلێمانی.